بەرکەوتووان و کەسوکاری شەهیدانی کیمیابارانی هەڵەبجە و پارێزەرانی کەیسی قەرەبووی دۆسیەکە کۆبوونەوەیەکیان ئەنجامدا و داوایان کرد پەلە بکرێت لە دادگایی ئەو کۆمپانیانەی چەکی کیمیایان بە ڕژێمی بەعس فرۆشتووە. بڕیاریشە لە 27 ی ئەم مانگەدا دانیشتنی دووەمی دادگا بۆ قەرەبووی زیانلێکەوتووانی کیمیاباران بەڕێوەبچێت. داواکارین ئەوانە کە دەستیان هەبووە لە فرۆشتنی چەکی کیمیاوی بە حکوومەتی عێراقی بگەنە ئاستێکی سزادانی سیاسی جیهانی، نەک لەوەی کە تایبەتمەند بێ لەوەی کە کەیسەکە دابخرێت، بگرە بکە بکرێنە نمونە بۆ تەواوی مرۆڤایەتی کە جارێکی تر ئەم بەرنامەیە لە ئاستی هیچ ئینسانیەتێک و مرۆڤایەتیەکی جیهانیدا دووبارە نەبێتەوە. داواکارم لە دادگا لە لایەنە پەیوەندیدارەکان ئەم کەیسە بە لەڕێدا نەبرێت، بتوانن هەر زووترین کات ئیش لەسەر بکەن بۆ ئەوەی ئەم کەیسە بجوڵێنرێت زوو ئەوانەی کە قەرەبوو بکرێنەوە کە یەکێک من خۆم لەوانە هەموو کەسوکارم دەستداوە بەس خۆم ماوم، هیوادارم دووبارە دەکەم لە دادگاش ئەم کەیسە بە ڕێگادا نەبرێت، زوو هەنگاوەکانی بۆ بنێن جدی بکرێن بۆ قەرەبووکردنەوەی کەسوکاری شەهیدان و بۆ قەرەبووکردنەوەی کەس هەڵەبجە. پارێزەرێکی دۆسیەی قەرەبووی قوربانیانی کیمیابارانی هەڵەبجە دوایین ڕێکارەکانی بە سزاگەیاندنی کۆمپانیا بیانیەکان ئاشکرا دەکات، دەشڵێت، کۆمپانیا بیانیەکان ڕاپێچی بەردەم دادگا دەکەن و قەرەبووی زیانلێکەوتووانی کیمیابارانەکەی هەڵەبجەیان لێ وەردەگرنەوە. تەبلیغ بۆ داوالێکراوان کە کۆمەڵێک کۆمپانیا و شەخسی ئەجنەبین لە وڵاتانی ئەوروپا دانیشن، پێشتر لەلایەن مەحکەمەوە تەبلیغیان بۆ دەرکراوە، تەبلیغیان بۆ نێردراوە لە ڕێگەی کەناڵە دبلۆماسیەکانەوە تەبلیغیان پێگەیشتووە، بەشێکیان قبوڵیان کردووە، بەشێکی تریان ڕەدیان کردووەتەوە کە تەبلیغەکە وەربگرن. بۆیە ئومێدمان هەیە کەیسەکە سەرکەوتوو بێت، داواکە سەرکەوتوو بێت، بەڵام لە کۆتاییە دوای مناقەشە و گفتوگۆی مەحکە لە ناو مەحکەمە لە داواکە مەحکەمە بڕیاری کۆتایی لای مەحکەمەیە و گرەنتی 100% لە ئیشی دادگا و لە مەحکەمەیان نیە. 25 ی مانگی حەوتی ئەمساڵ یەکەم دانیشتنی دادگا بۆ قەرەبووکردنەوەی قوربانیانی کیمیابارانی هەڵەبجە بەڕێوەچوو، بەهۆی ئامادەنەبوونی نوێنەری کۆمپانیا بیانیەکان و ئەو کەسانەی چەکی کیمیاییان بە ڕژێمی بەعس فرۆشتووە، دادگا دانیشتنەکەی بۆ 27 ی ئەم مانگە دواخست. چاوەڕێش دەکرێت دادگا بڕیاری دڵخۆشکەر لە بەرژەوەندی قوربانیانی کیمیاباران دەربکات. سامان فەتاح، کەناڵی ئاسمانی پەیام، هەڵەبجە.